بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە وتاری ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام باسی حەیاتی عەبدولمەلیکی کوڕی مەڕوانمان کرد، هەر سێ قۆناغەکەی ژیانی، قۆناغێک کە یەکێکە لە تالیبەکانی عیلم و عاریف و عابیدەکان، قۆناغێک کە ئەمیرە، قۆناغێکیش کە خەلیفەی موسوڵمانانە کە سێ قۆناغەکە. لە باسی خیلافەتی ئەوە هەندێک لە باسی نیزامی حوکمەکەیمان کرد، ئەمڕۆ ئەمەوێ باسی ئەمیرەکانی عەبدولمەلیکی کوڕی مەڕوان کەم. دیارە عەبدولمەلیکی کوڕی مەڕوان کۆمەڵی هەڵبژاردەی تایبەتی خۆی هەبوو، کۆمەڵی ئەمیری خۆی هەبوو کە کاری پێ ئەسپاردن. لەناو هەموو ئەمیرەکانا مەشهوورترینیان کە ویلایەتی عێراقی، عێراقی عەجەب و عەجەم و عەرەب هەبووە لەو کاتە، هەردووکیان واتە لە کە ئەڵێن عێراق لە عێراقی ئێستەوە حیساب کە حەتاوەکو ئەگاتە پاکستان و هندستان هەمووی ئەو مەسافەیە حەجاجی کوڕی یوسفی سەقەفی بردوێتی بەڕێوە. دیارە قسە و باس زۆر زۆرە لەسەر عەبدولمەلیک کوڕی مەڕوان کە بۆچی ئەم کەسانەی داناوە، هۆکارەکەی چییە ئەم کەسە زبر و ڕەق و ئەوانە. مەقولەیەکی مەشهوری خۆی هەیە عەبدولمەلیک کوڕی مەڕوان ئەفەرمێ ئەی خەڵکینە یا معشر رعیتی انصفونا بە ئینساف بن لەگەڵ ئێمە، تریدون منا سیرە ابی بکر و عمر ئەتانەوێ ئێمە وەکو ئەبوبەکر و عومەر بین، سەیدنا ئەبوبەکر و سەیدنا عومەر، ولا تسیرون فینا ولا فی انفسکم بسیرە رعیە ابی بکر و عمر بەڵام نە ئێوە و نە ئێمەش ناتوانین سیرەی ڕەعیەتی زەمانی ئەوان کەین، خەڵکەکە چۆن بوو ئێمە ئاوا بین؟ ئەفەرموێ، نسأل اللە ان یعینا کلا علی کل، داوا ئەکەم لە خوا هەر کەسێکمان هاوکار بێ بەسەر ئەوی ترمانا. ئینجا ئەفەرموێ، انی رأیت سیرە السلطان تدور مع الناس، قسەیەکی مەشهوری عەبدولمەلیک کوڕی مەڕوانە ئەفەرموێ، سیرەتی سەلاتینەکان کە زبر بن، هێواش بن، چۆن بن مامەڵەیان لەگەڵ خەڵکەکایە، خەڵکەکە چۆن بێ ئەوان بژاردەی ناو خەڵکەکەن، فلا بد للولی ان یسیر فی کل زمان ما یصلحه، بەردەوام ئەبێ ئەو کەسەی کە ئەبێتە ئەمیر و وەلی و والی و خەلیفە ئەبێ سەیری زەمانەکەی خۆی کا چی بۆ زەمانەکەی خۆی باشە ئەوە جێبەجێ کا ئەو کارە بکا. دیارە ئەم قسە بەشێکی تەواوی تیایە بەشێکیشی مولاحەزاتی لەسەرە. فەرمایشتێکی پێغەمبەر گیان هەیە صلی اللە علیە وسلم ئەگەرچی خودی فەرمایشتەکە قسە لەسەر صحەت و ئەوانەی هەیە ئەفەرمێ کما تکونوا یولی علیکم ئێوە چۆن بن خودا جل جلالە کەسی ئاوا ئەکاتە والی ئێوە و گەورەی ئێوە و دەسەڵاتداری ئێوە ئێوە خۆتان چۆن بن ذاتی خۆتان ئەبەو شێوازە ئەبێ. ئەمە بەشێکی زۆر تەواوە کە بەڕاستی خەڵکی خۆیان چۆن بن، ئەگەر ئیسڵاحی تەواوی خەڵک بووبێ حەتمەن خەلیفەیەکی موسڵیحیان بۆ دێ، ئەگەر خەڵکەکە خواری و خێچیان تیابێ حەتمەن ئەو کەسەی سەرپەرشتیان ئەکا ئەو خوار و خێچە لەویشا ڕەنگ ئەداتەوە. هەموو زەمەنێک بە پێی زەمەنەکە، بە پێی ئەو شوێنەی کە ئەو خەڵکەی یا تەبیعەتی ئەو خەڵکە چۆنە خوای گەورە ئاوا بەو شێوازە کەسێکیان بۆ ئەنێرێ کە کارەکانیان ببا بەڕێوە. بەشێکی تری ئەم قسەیە هەڵەیە ئەویش ئەوەیە کە ئەفەرموێ رأیت سیرە السلطان تدور مع الناس نابێ سیرەتی سوڵتان ڕاستە خۆی خوا ئاوا ئیشەکە ئەهێنێتە پێشەوە هەڵەکە چۆن بێ بایی چ سوڵتانە بێ ئەو سوڵتانە یەتە پێشەوە بەڵام نە ئاوا نیە سیرەتی سوڵتان بەپێی سیرەتی خەڵک بێ. بەڵکو سوڵتان بە عەکسەوە ئەبێ پەیامی خوایی بەدەسەوە بێ، ئەبێ شوێن کەوتە و تابعی قورئان و سوننە بێ، پەیامە ئیسلامی و دینیەکان قاڵ کاتەوە و قوڵ کاتەوە، نەک سەیری خەڵکەکە بکات و بە پێی خەڵکەکە کار کات. ئەوە بنەمایەکی گەورەی ئیسلامی و بنەمایەکی گەورەی ئەساسیە لە شەریعەتی ئیسلامیە. بۆیە یەکێک لەو بژاردانەی کە عەبدولمەلیک کوڕی مەڕوان بژاردەی کردووە بریتییە لە حەجاجی کوڕی یوسفی سەقەفی. تەبعەن حەجاجی کوڕی یوسفی سەقەفی 54 تا 55 ساڵ ژیانی بەسەر بردووە. 20 ساڵی ڕێکی والی عێراق بوو، 20 ساڵ بەسەر ئەهلی عێراقەوە بوو. تەبعەن عولەما ئەفەرموون ئەفەرموون ئەهلی عێراق زۆر زەحمەتی هەموو ئەمیرێکیان داوە کە چووە بۆ لایان. ئەو کەسەی کە تۆڵەی هەرچی ئەمیرەکانە کردووەتەوە حەجاج. تا حەتا ئیمامی عومەر ئەفەرموێ گەر ئەهلی عێراق هەموو ڕۆژێ داوای ئەوە بکەن خەلیفەی ئەمیرێکیان بۆ بگۆڕن بۆیان ئەگۆڕن بەس بۆی مەشاکیل دروست نەکەن. بەڵام حەجاجی کوڕی یوسفی ثەقەفی لە قوڕگی هەرەمویانە دەری هێنایەوە. لە ساڵی چلی هیجریە لەدایک بووە، لە تائیف لەدایک بووە. لە تیرەی بەنی ثەقیفە، بۆیە پێی وترێ ثەقەفی. لە سەرەتای عومریا خۆی و باوکی خەریکی فێرکردنی مناڵن، قورئانیان فێرەکردن، حەدیثیان فێرەکردن، خۆی پەروەردەی ئەوێیە، بۆیە قورئانێکی زۆر باشی ئەزانی، فەرموودەی زۆر باشی ئەزانی، خەتیبێکی زۆر ناجح بوو، ڕەوانبێژێکی زۆر گەورە بوو، ئەمانە لە ئینکاری ناکرێت لە حاڵی با بڵێن حەجاجی کوڕی یوسفی ثەقەفی، حەتتا ئەوانەی کە دژینی ئەڵێن کان یعظم القرآن، هەمیشە قورئانی زۆر بە عەزیم سەیر ئەکرد و بە گەورە سەیر ئەکرد و ئیحتراماتی زۆر گەورەی بۆ قورئان هەبوو، ئەگەرچی زیادەڕەوی لە بابەتەکانی ترا هەبوو. بۆیە یەکێک لە گرفتەکانی حەجاجی کوڕی یوسفی ثەقەفی کە لە تائیفا بۆی دروست بوو لەگەڵ عەبدوڵڵای کوڕی زوبەیر و ئەتباعەکانی ئەوە. ئەتباعەکانی ئەو ئەزیەتیان ئەدا، زۆر کات کارەکانیان لێ تێکەدا، بۆیە قەراری دا بچێتە شام، لە ناو شامیش بچێتە دیمەشق. کە ڕۆشتە دیمەشق، ئیتر وردە وردە فیکری بەرەو ئەوە گۆڕا کە بچێتە ناو کایەی سیاسییەوە. زۆر کات کەسێک هەیە کە خامۆش لە شوێنێکە، کە ئەیجوڵێنی ئەبێتە شتێکی تر. چونکە ئەو حەڕەکە و جوڵەیە فیکری ئەگۆڕێ، ژیانی ئەگۆڕێ. بەرپرسی شوڕتە لە ناو شاما کاتێک کە ئەم ئەڕوا بریتیە لە ڕەوحی کوڕی زەنبەع. ڕەوح یەکێکە لە وەزیرە زۆر تایبەتەکانی عەبدولمەلیکی کوڕی مەڕوان. هەندێک کاروباری بەسیت ئەخاتە بەر دەستی سەیرەکا ئەم کابرایە سەیرە هەر شتێ ئەخاتە بەر دەستی ئەوانەی کە لە بەردەستیان تەواو ڕێکەبنەوە کەس ناوێرێ موخالەفەی کە زۆر جوان مامەڵەی مامەڵە ئەکەن. بۆیە ڕەوح ئەم تەرحێک ئەدا بە عەبدولمەلیک کوڕی مەڕوان، کاتێ عەبدولمەلیک کوڕی مەڕوان باسەکا ئەڵێ ئەم کەسانەی کە لەبەردەستمان لە جنود و لە شوڕتە و لەمانە تەممەڵن لە کاتی خۆیا کارەکان جێبەجێ ناکەن ئەوانە، ڕەوحیش پێی ئەڵێ ئەڵێ کەسێک ئەناسم چۆن شوانێک مەڕەکانی لێ ئەخوڕێ ئاوا خەڵکت بۆ لێ ئەخوڕێ. توانای ئاوهایە، کەسێکە لە ثەقیفەوە هاتووە بەو شێوازە لە تائیفەوە بانگی ئەکا، کارێکی جوزئی پێ ئەسپێرن لە ناو دیمەشقا. سەیرەکەن زۆر بە عەجیبی ئەو خەڵکە هەر هەمووی ئیلتیزامێکی تەواو وەرەگرێ چونکە عقوبەی ئەو دەقات و بیسقات بوو بەرامبەر ئەوەی کە ئەو ئەیکرد ئەو کەسە. بۆیە وردە وردە لە عەبدولمەلیک نزیک بووەوە. تەنها شوێنێک کە مابوو لە ناو شوڕتەیا سەیتەرەی نەکرێ بەسەریا ئەوانە بوون کە بە دەوری ڕەوحەوە بوون کە خۆی وەزیر بوو. ڕۆژێک حەجاج ڕۆشتە ئەوێ سەیری کرد دانیشتوون نان ئەخۆن. نە هەڵنەسان بە دەمیەوە بێن وەکوو چۆن شوڕتەیەک نیزامی بێن ئیحترامێکی بگرن و ئەوانە. یەک دوو ئەمری کردن بەسەرا هیچیان نەوت و پێ ئەکەنین پێ وتیان وەرە لەگەڵمانا نان بخۆ. سوێنی خوارد نابێ ئەو نانە بخۆن هەڵیساندن. دەورەیەکی دەوری ئیشەکەی پێ کردن، خواردنەکەشی لێ تێکدان، ئەو فوستات و شوێنەش کە هەبوو هی ڕەوح بوو ئەویشی سووتان. کە ئەوەیان بینی وتیان ئەوە ڕەوح وەزیرە ئیشەکە ئاوا لێ ئەکا بێ ئەوانی تر چی لێ بکا. تەبعەن ڕەوحیش هیچی پێ نەکرا بەرامبەری، مەجبوور چووە لای عەبدولمەلیک کوڕی مەڕوان شکاتی کرد. بانگی کرد وتی ئەمەت بۆ چی کرد؟ وتی ئەمە من نەکردووە تۆ کردووت. چونکە من سێبەری تۆم، ظلی تۆم. تۆ چۆنت وت من ئاوا ئەکەم. من ئەبێ ئەم دیمەشقە ئاوا ڕێک کەمەوە بۆ تۆ. ئەبێ شام ئاوا لەبەر دەستی تۆیا بێ، گەنا هیچ شتێکت پێ ناکرێ. ئینجا چی کراوە؟ فوستاتێ سووتێنراوە دوو دانەی بەرێ. غوڵامێکە کە منە داوێتی بە تۆ، دوو غوڵامی بەرێ. هیچ لە شتەکە ڕوو نادا، تۆ خەلیفەیت و ئەمر ئەکەیت و جێبەجێ ئەکەم. ئەم قسانەی بەلاوە زۆر پەسەند بوو عەبدولمەلیک، بۆیە یەکەمین کەسێک کە ناردی بۆ ئەوەی تۆڵە لە عەبدوڵڵا کوڕی زوبەیر بسەنێتەوە بریتی بوو لە حەجاج، هەر حەجاج عەبدوڵڵا کوڕی زوبەیری شەهید کرد و کاتێک کە حەجاج بووە والی بەسەر مەککەوە ئەهلی مەککە زۆر شکایەتیان بردە لای عەبدولمەلیک کوڕی مەڕوان، بۆیە کە لای برد هێنایە ناو عێراق، کە هاتە ناو عێراق 20 ساڵی ڕێکی لە ناو عێراقا خەرج کرد. تەبعەن ئەهلی عێراق زۆر بە تۆکمەیی گوێڕایەڵیان ئەکرد، بۆیە کاتێک کە هاتە ناو عێراقەوە خەڵک گاڵتەیان پێ ئەکرد سەرەتای، بەڵام پێی وتن وتی ئەوە عەتیەی خۆتانم پێدان، ئەوە ساڵانەی خۆتانم دانێ، فەوەڵڵاهی لە سێ ڕۆژا هەر هەمووی ئامادەی جەنگ نەبێ لەگەڵ خەواریجا، هەر کەسێک خۆی حازر نەکردبێ لەوەی کە عەتیەی وەرگرتووە بە ناوی جوندیەوە، هەمووی ئەکوژرێت و ماڵەکەشی لێ ئەسەنرێتەوە. ئەڵێ یەک کەس نەبوو لە ئەهلی عێراق ئامادە نەبێت لەبەردەمی. تەتەورێکی زۆر گەورە بەهۆی حەجاجەوە ڕوویدا. بۆیە حەجاج ڕاستە لە کوتوبەکانا بە تایبەتی شیعە قسەیەکی زۆر زۆریان لەسەر حەجاج کردووە ئەوانە زیادەڕەوی لە حەدی خۆی کراوە هەموو ئەو ئەو ڕوایەتانە ئەو ئەگەیەنە حەجاج جۆرێک لە زوڵمی هەبووە بەڵام فەوائیدێکی زۆر گەورەشی هەبوو بۆیە عولەمای ئومەتی ئیسلامی دوو فکریان هەیە سەبارەتی دوو ئیمامی گەورەمان هەن ئیمامی ذەهەبی و ئیمامی ئیبن کەثیر طبعا ئەو دوو ئیمامە هەردووکیان تەڵەبەی ئیبن تەیمیەن ئیبن تەیمیە تەبعەن ئەو تەڵەبانە لەگەڵ ئیبن تەیمیە ژیانێکی سەیریان هەیە، ئیبن تەیمیە خۆی ئەحمەدیە، تەڵەبەکان بڕێکیان شافعین، ئەم دوو لە تەڵەبەکان هەردووکیان شافعی مەزهەبن، هەم ئیمامی ئیبن کەثیر هەم ئیمامی شافعی. ئەوانەی کە مێژووی عالەمی ئیسلامیان نووسیوەتەوە زۆرینەی شافعی مەزهەبن. یانی لە دوای ئەوەی کە مەزهەب دروست بوو ئەوانەی کە مێژووان هەمیشە زۆر گرنگیان بە مێژوو داوە شافعی مەزهەبەکان. بۆیە هەم ئیبن کەثیر لە مێژووەکەی خۆیا، لە البدایە والنهایە، هەم ئیمامی ذەهەبی لە الکامل فی التاریخ، هەردووکیان پێکەوە ئەمانە دێن لە باسی حەجاجی کوڕی یوسفی سەقەفیا دوو ڕەئی جیاواز دەرەبڕن. ئەما ئیمامی ذەهەبی ئەفەرمێ ئەفەرمێ ئەم کەسەی کە پێ ئەوترێ حەجاجی کوڕی یوسفی ثەقەفی ئەفەرمێ بل نبغضه فی اللە ڕقمان لێ ئەبێ لەبەر خاتری خوا و ئەڵێ ئەوە من وا ئەبینم ئەو ڕق لێبوونە بەشێکە لە عەقیدە ئەفەرمێ بەشێکە لە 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 عوڕوەی ئیمان کە ئینسان لەبەر خاتری خوا کەسێکی خۆش ئەوێت لەبەر خاتری خوا ڕقی لە کەسێ ئەفەرمێ لەبەر خاتری خوا ڕقمان لێیەتی ئەفەرمێ وله حسنات بەڵام حەسەناتیشی هەیە مغمورة فی بحر ذنوبه ئەوەندە گوناهەکانی زۆرە حەسەناتەکانی بە کەمی دەرئەکەون، وامره الی اللە خوا خۆی ئەزانێ چۆن مامەڵەی لەگەڵا ئەکا. ئەمما ئیبن کەثیر ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ ئەو بە پێچەوانەی ئەوەوە ئەفەرمێ ئەم کەسە کەسێکی شەهامەت بەرز و عەظیم بوو، سەیفەکەی تەجاوەزی کردبوو، شمشێرەکەی لە حەدی خۆی تەجاوەزی کردبوو، وەکو مەلیکەکان توڕە ئەبوو، زۆر حەزی ئەکرد لە زیادی کوڕی ئوبەیهی لەو بچێ، زیادی کوڕی ئەبیهی. ئەفەرمێ زۆر حەزی ئەکرد لەو بچێ، تەبعەن زیاد ئەوەیە کە کە ئیمامی حوسەینی شەهید کرد لە زەمەنی ئەوە، ئەفەرمێ زۆر حەزی ئەکرد سیرەتی ئەم وەکو سیرەتی ئەو بێ، بۆیە زۆر توند بوو لەو شتانە، ئەفەرمێ زۆر نزیک و دووری نەئەخوێندەوە، بەڵام لەگەڵ ئەوەشا حەجاج نیقمەتێکی خوا بوو، بەڵایەکی خوا بوو ناردووی بۆ سەر ئەهلی عێراق، بۆ؟ لەبەرئەوەی زنوب و گوناهی زۆر زۆریان کردبوو، زۆر لەسەر ئەئیممەکان دەرچووبوون، زۆر خەلیفەیان لادابوو، زۆر کەسیان زەلیل کردبوو، عسیانی زۆریان کردبوو، موخالەفەی زۆریان کردبوو، خوا ئەم بەڵایەی ناردبووە سەریان، ئەمیش کەسێکی زۆر جەبار و ڕەق و توند و عەنید لەگەڵیانە. ئەفەرمێ زۆر ڕیوایەت کراوە لە باسی حەجاجا، ڕیوایەتەکان هەندێکیان بۆنی کوفر ئەدەن. ئەفەرمێ بەڵام گومان لەوە نییە کە ئەم ڕیوایەتانە زۆرینەیان ڕیوایەتی شیعەن، ئەفەرمێ فإن الشیعة كان كانوا كان یبغضونه جدا لوجوه لەبەر چەندین هۆکار شیعە زۆر زۆر ڕقیان لێی بوو و لەگەڵ ئەمانەشا ئەم ڕیوایەتانەیان دروست ئەکرد بۆیە ئەفەرمێ ئەم ڕیوایەتانە ثابت نین و ناتوانین ئێمە بڕیار بەم ڕیوایەتانە بدەین لەسەر حەجاج لەگەڵ ئەوەشا حەجاج انه کان یتدین بترک السکر ئەفەرمێ بە حەیاتی زۆر ڕقی لەو کەسانە ئەبۆوە کە شتێکی بێهۆشکەر ئەخۆن و خۆشی ئەبەدەن نەیئەخواردەوە، ئەفەرمێ وکان یکثر تلاوە القرآن قورئانی زۆر زۆر ئەخوێندەوە و خۆشی زۆر زۆر لە مەحاریمەکان ئەپاراست. ئەفەرمێ بە تایبەتی لە مەسئەلەی ئافرەتە هیچ ڕیوایەتێک و قسەیەک حەتتا لە دوژمنەکانیشەوە نەهاتووە کە باسی ئەوە کە هەڵەیەکی هەبووە لەو بابەتە. ئەبەدەن شتێکی ئاوای نەبووە، ئەفەرمێ ئەوەی کە هەیبووە لە گوناه و تاوان، کان متسرعا فی سفک الدماء، لە خوێن ڕشتنا تەجاوەزی ئەکرد لە حدودی خۆی، بۆیە ئەفەرمێ فلا نکفر الحجاج، بە کافری نازانین، ولا نمدحه، مەدحیشی ناکەین، ولا نسبه، جوێنیشی پێ نادەین، هەموو قسەکە ئەمەیە ئەڵێین نبغضه فی اللە بسبب تعدیه علی بعض حدود اللە و احکامه و امره الی اللە لەسەر هەندێک لەو کەموکوڕیانە کە کردوویەتی لەو هەندانە ئێمە ڕقمان لێی ئەبێتەوە و ئەشڵێن خوا خۆی ئەزانێت چۆن مامەڵەی لەگەڵا ئەکات چونکە ئەهلی تەوحید و ئەهلی خواناسی و دینداریە و خزمەتی زۆریشی دینیشی کردووە بەتایبەتی لە فتوحاتی ئیسلامیە کە دواتر لە فتوحاتەکانا باسی ئەکەم. کە لە زەمەنی حەجاج تەجاوەز ئەکا ئیتر فتوحاتی ئیسلامی جۆرێک لە جۆرەکان لە مەنتیقەی عێراق و شەرقەوە ئەوەستێ ئەوەندە ئەوەندە کاریگەری هەبوو حەجاج لەسەر لە زەمەنی ئەوە تەقە لە دەرگای سین ئەدرێ ئومەتی ئیسلامی ئەوەندە پێشەکەوێ لە دوای ئەوەوە ئیتر وردە وردە ئەوەستێ کە دواتر باسی ئەکەین بە درێژی یەکێکە لە خەتیبە زۆر زۆر ناجیحەکان. حەتا حەسەنی بەسری ئەڵێ ئەڵێ هەندێ لە کەلیماتی حەجاج من زۆر ئیسفادەم لێ ئەکرد. ئەوەندە خەتیبێکی ناجح و کارامە بوو، ئەوەندە سوودم لێ وەرەگرت لە کەلیماتەکانی. هەندێک بابەتی زۆر تایبەتی هەیە بەتایبەتی لە خزمەتی قورئانە. جارێک لە جارەکان کەسێک هاتە لای وتی ئەی حەجاج من براکەم لەگەڵ عەبدوڕەحمانی کوڕی ئەشعەثا بوو لەگەڵ ثەورەی ئەوا بووە ئێستا خانووەکەی منتان داگیر کردووە کە هیچ ڕەبتی بە منەوە نییە. ئەویش شعرێکی عەرەبی خوێندەوە کە هەندێ جار براکان بە ئاگری براکانەوە ئەسووتێن. ئەویش فەرمووی ئەم شاعیرە درۆزنە خوا ڕاستگۆیە کە ئەفەرمێ لە باسی حەزرەتی یوسفا ئەفەرمێ، قال معاذ اللە ان نأخذ الا من وجدنا متاعنا عنده انا اذا لظالمون ئەفەرمێ معاذ اللە ئێمە بە هیچ شێوازێک نایەین براکەی تر بەرین چونکە ئەوان ئەڵێن ئەڵێن فخذ احدنا مکانه یەکێک لە ئێمە لە شوێن ئەو بگرە ئەڵێ نەخێر ئەو کەسەی کە شتەکەی پێ گیراوە کە بنیامینی برای تەنها ئەو ئەگیرێ ئەگەر ئێمە کەسێکی تر دانێین انا اذا لظالمون ئێمە ظالمین ئەڵێ حەجاج وتی وتی صدق اللە وکذب الشاعر خوا ڕاستی فەرموو شاعیرەکە درۆی کرد ئادەی ماڵەکەی بۆ بگێڕنەوە ئەم کەسە ڕاستەکە برا هەقی نیە بەسەر براوە لەو بابەتانەی کە مەزالیم و ئەوانەن. حەجاج قەسەس و داستانەکانی زۆر زۆرە جارێک لە جارەکان یەکێک لە سیفاتەکانی ئەبەدەن بە تەنها نانی نەخۆرد ئیللە میوانێکی لەگەڵا بوو بۆ یەکێک لە جارەکان زۆر برسی ئەبێ تەڵەب ئەکا ئەڵێ هەرچۆنێکتان کردو کەسێکمەوە بێن بە لەگەڵما نان بخوا ئەگەڕێن ئەعرابیەک ئەدۆزنەوە بەرەو حەج ئەڕوا حەجاج ئەعرابیەک ئەدۆزنەوە ئەیهێننە بە لای پێی ئەڵێ ئەڵێ وەرە نان لەگەڵ منا بخۆ ئەڵێ کەسێک زۆر لە تۆ باشتر منی خوڵک کردووە جوابی ئەوم داوەتەوە ئیتر من هیچ شتێک ناخۆم ئەڵێ ئەو کەسە کێیە ئەڵێ خوا جل جلالە من بەڕۆژووم ئەڵێ لەم ڕۆژە گەرما تۆ بەڕۆژووی ئەڵێ بەڵێ بەڕۆژووم ئەڵێ سوننەتە ڕۆژووی ئەڵێ بەڵێ ئەڵێ دەی بیشکێنەوە سبەینێ بیگرەرەوە مادام ئەڵێ تۆ زەمانەتم ئەدەیتێ بۆ سبەینێ کە من هەتاوەکو سبەینێ بمێنم ئەڵێ ناوەڵا من زەمانەتی ئەوە کەس زەمانەتی ئەوەی پێ نادرێ ئەڵێ ئەم تەعامە زۆر شەهییە ئاوا دوای حەتتا هەندێ خواردنی ئەداتێ ئەڵێ بۆ ئێوارە ڕۆژووی پێ بشکێنە ئەڵێ تۆ زەمانەتی ئەوە کەی تا ئێوارە من بمێنم حەجاج زۆر موعجەب ئەبێ بەم کەسە بەم ئەعرابیە حەتتا لە ڕیوایەتێکا ئەڵێ ئەو ڕۆژە ئەو نیوەڕۆیە حەجاج هیچی نەخوارد دەستی هەڵگرت لە خواردنەکەی کە ئەم کەلیماتە و ئەم عەزەمەتی پیاوەی بینی. هەتا پێی ئەڵێ ئەڵێ ئەم تەعامە زۆر تەییبە و ئەوانە زۆر خۆشە کە دامناوە. ئەویش ئەفەرمێ ئەفەرمێ هیچ تەعامێک لەسەر زەویا خۆش نییە بەڵکو ئەو تەعامە ئەو شتەی کە خۆشی ئەکا خودایە جل جلالە ئەوەی کە لێی ئەنێ یا ئەو کەسەی کە ئەیخوا نە تەباخەکە نە تۆ ئەوانە هیچ شتێک بەڵکو لە ناو خواردنا تاکە شتێک کە خۆش بێت یا پێ بڵێن تەیب عافیەتە تیایە. کە ئینسان بیخوات و سوودی لێ وەرگرێ چونکە زۆر کات خواردنێک ئەخۆی بەو پەڕی تام و چێژەوە ئەبێتە بەڵا و موسیبەت بەسەرتەوە یەکێک لە فەوائیدەکان لەو لەگەڵ ئەهل و بەیتە زۆر باسی ئەو ئەکرێ بەتاتی شیعە کە لەگەڵ ئەهل و بەیتە حەجاج زۆر توند بووە بەعەکسەوە حەجاج یەکێکە لەو کەسانەی کە زۆر زۆر نەرم بووە لەگەڵیانە حەتا یەکێک لە کچەکانی عەبدوڵای کوڕی جەعفەر ئەخوازێ لە ئال و بەیت، ڕاستە دواتر تەڵاقی ئەداتەوە، بەڵام ئەوەندە نەرمە لەگەڵ ئەهل و بەیتا، جیاواز لە هەموو ئەوانەی لە پێش خۆیەوە و بە پێی ئەو ڕوایەتانەی کە لە ئەهلی سوننەتا هەن بەو شێوازەیە. حەجاج تەبعەن ڕێزی شوعەرای زۆر زۆر ئەگرت، شاعیرەکان دائیمە کە ئەچوونە لای ئەنواع جۆری شیعری جوان جوان، خۆشی هەر بە تەبیعەتی خۆی حەزی بە شیعر هەبوو. هەندێک لە خەوەکانی حەجاج زۆر سەیرە، هەموویان ئەو خەوانەی کە بینیویەتی یا با بڵێم زۆرێکیان هاتوونەتە دی. بەیانیەک هەستایەوە دوو لە ژنەکانی بانگ کرد وتی هەردووکتان تەڵاق ئەدەم. وتیان بۆچی؟ وتی ئەمشەو لە خەوما هەردوو چاوم کوێر بوو بەشکم بەڵاکەی ئێوە بن لەسەرم لاچن. ئەڵێت کەمێکی پێچوو خەبەریان بۆ هێنا یەکێ لە کوڕەکانی مرد ناوی محەمەد بوو. ئەڵێت تۆزێکی تری پێچوو وتیان وەڵا لە یەمەن براکەشت محەمەدی براشی لە یەمەن ئەویش هەر وەفاتی کردبوو خەبەریان بۆ هێنا. فەرمووی دەی تەواوە هەردوو چاوەکەم هەردوو محەمەدە. ژنەکانی گێڕایەوە جارێکی تر بۆ لای خۆی وتی تەواو تەعبیرەکەم ئەمویست بە لایەکی ترا بڕوا بەڵام بە لایەکی ترا ڕۆشت. زۆرێک لە خەوەکانی بەو شێوازە بوون. خەتەرترین شتێک کە بەسەر حەجاجا تێپەڕیبێ کە هەموو حەیاتی حەجاجی ڕاگرت بریتیە لە کوشتنی سەعیدی کوڕی موسەیەب. سەعیدی کوڕی موسەیەب یەکێ لە گەورە پیاوەکانی تابعی. ئەفەرموون لەناو تابعینا تەبعەن کەس هەبووە زۆر موفەسیر بووە وەکو موجاهید، کەس هەبووە لە حەڵاڵ و حەرام زۆر، کەسێک کە زۆر لە تەڵاقا شارەزا بووبێ لە زەمانی تابعینا بریتیە لە سەعیدی کوڕی موسەیەب. ئەفەرموون ئەعلەمی زەمانی خۆی. لە هەموو کەسێ شارەزاتر بریتیە لەو لە مەسەلەی تەڵاق. ئەم کەسە لە دەستی حەجاج ڕزگاری نابێ. یعنی سەعیدی کوڕی موسەیەب یەکێکە لەو گەنجانەی کە حەجاجی کوڕی یوسفی سەقەفی شەهیدی ئەکا. مامۆستا حەبیب محەممەد سەعید باسی حەیاتی سەعیدی کوڕی سەعیدی کوڕی جوبەیر بە تەفسیل نووسیویەتی، ئەگەر کەسێک بیخوێنێتەوە زۆر سوودی لێ وەرەگرێت، چونکە بە قەڵەمێکی زۆر تایبەت نووسراوە. یەکێک لەو دوعایانەی کە سەعید ئەیکا، سەعیدی کوڕی جوبەیر، ئەویش ئەوەیە داوا ئەکا لە خوا کە لە دوای سەعید ئەم کەسە دەسەڵاتی نەبێ یەک کەس بکوژێ، دەسەڵاتی لێ وەرگرێتەوە. بۆیە هەندێک ئەفەرموون بە سیانزە ڕۆژ دوای شەهید بوونی، هەندێکیش ئەفەرموون بە زیاتر، حەجاجی کوڕی یوسفی سەقەفی تووشی نەخۆشی هات. نەخۆشیەکی زۆر زەحمەت. ئەخەوت و هەڵەسایەوە هاواری ئەکرد. هاواری ئەکرد ئەی بۆ ئیبن جوبەیر وازم لێ ناهێنێ. سەعیدی کوڕی جوبەیر وازم لێ ناهێنێ. زەحمەتم ئەدا. هەموو جارێ ئەم کەلیمانە تیکڕار ئەکردەوە. وردە وردە شۆرەت پەیا بوو بەوەی کە لەم نەخۆشیە حەجاج تەواو بوو. تەبعەن حەجاج خوتبەیەکی مەشهوری هەیە لە دوای نەخۆشیەکەی کە یەت خوتبەکە ئەدا ئەهلی عێراق هەر تەواو مەراق ئەکەن چونکە هەموو ئەهلی عێراق چاوەڕێ ئەوەکەن بمرێ ئەو یە خوتبەیەکی زۆر بەهێز ئەدا لەو خوتبەیە ئەفەرمێ ئەمە ئیشارەتی زۆر تیایە بۆ عوقەلا خەڵکە عاقڵەکە ئیشارەتەکانیش باسی مەرگی خۆیەتی ئەگەر کەسێک زۆر لێ ورد بێتەوە باسی ئەوە کا دەسەڵات لەسەر زەوی و ئەوانە هەمووی هی خودایە و هەموو ئەوانەی تر دەسەڵاتەکان ئەپێچنەوە ئەڕۆن وهکذا. ئەو ئالام و ئازارانەی کە ئەیبینی لە لە نەخۆشیەکەیا بوو بە عیبرەتێکی زۆر گەورە بۆ کەسە زاڵمەکان، کاتێک کە کەسێکی مەزڵوم شەهید ئەکەیت عەزیەتی ئەدەی عقوبەی ئەدەی وە نیە لە دنیا بەسەرتەوە بڕوا عقوبەیەکی زۆر گەورە چاوەڕێی کەسەکە ئەکا. حەتا عومەری کوڕی عەبدولعەزیز ئەفەرمێ. ئەفەرموێ حەجاجی کوڕی یوسفی سەقەفی تەنها لە دوو شتا من حەسادەتم پێ بردووە، یەکێکیان خۆشەویستی ئەو پیاوە بۆ قورئان و ئەهلی قورئانی زۆر بە گەورە دائەنی دائەنا، دووهەمینیان لە کاتی سەرەمەرگا حەتتا وەفاتەکا ئەڵێ اللهم اغفر لی خوایە لێم خۆش بە. ئەڵێ فإن الناس یزعمون انک لا تفعل خوایە هەموو خەڵکی پێیان وایە کە تۆ لە من خۆش نابی، دەی خوایە تۆ لێم خۆش بە. ئەڵێ وەڵاهی ئەم کەلیماتانە ئومێد هەیە لەوەی کە خوا لێی خۆش بێ. حەتتا حەسەنی بەسری کاتێ کە ئەمەی بۆ ئەگێڕنەوە ئەفەرمێ لە دوای ئەوە هیچ کەلیمەیەکی بەرامبەر بە حەجاجی کوڕی یوسفی سەقەفی نەوتووە. لە ساڵی 95 حەجاج وەفاتەکا، هەندێ وتوانە کەمتر زیاتر گرنگ نییە ئەوە لە ڕووی مێژووەکەوە. هەندێ خەو لە دوای خۆی بینراوە عەجیبە، یەکێک لەوانە ئەسمەعی ئەفەرمێ حەجاجم لە خەوا بینی وتم خوا جل جلالە چی لێ کردی ئەی حەجاج تۆ هەوە معەزە وتی چەند کەسم کوشت ئەوەندە جار کوژرامەوە لەسەر هەر هەموویان بەڵام دواتر خوا جل جلالە منی جیا کردەوە منی لە موحیدین حساب کرد خستمە ڕیزی ئەوانەوە ئەفەرمێ حەتا حەسەنی بەسری لە دوای ئەم ئەم حاڵەتەوە، ئەم خەوەی ئەسمەعیەوە، یان ئەو خەوەی خۆیەوە، چونکە بە دوو ڕیوایەت هاتووە، هەندێک ئەفەرموون خۆی بینی، ئەفەرموێ لە دوایەوە ئەبەدەن قسەیەکی بەرامبەر نەئەکرد. دیارە لە دوای ئەو وەلیدی کوڕی عەبدولمەلیک یەکێکە لەوانەی کە زۆر موتەئەسیر بوو بە مردنی حەجاجی کوڕی یوسفی سەقەفی، چونکە یەکێکە لەو کەسانەی دەعائیمی مولکی ئەو ڕائەگرێ. مولکی وەلید. لە دوای باوکی کێ یەکێک لەو کەسانەی کە زۆر بە توندی ڕای ئەگرێت و بەرزی ئەکاتەوە بریتیە لە حەجاج. عولەما زۆر زۆر قسەیان لەسەر کردووە، هەندێک بە خۆشحاڵی هەندێکیش بە ئینسافێکەوە باسیان کردووە، گرنگ ئەوەی کە عەرزم کردن ئەوە فیکری ئەهلی سوننەت و جەماعەتە لە بەرامبەر هەموو زاڵمێک حەجاج و غەیری حەجاج، نە کەس تەکفیر ئەکا بڵێ کافرە، نە کەس تەفسیق ئەکا لە کردەوە خراپەکانی تەبەڕا ئەکا. و ڕقی لە کردەوە خراپەکانی ئەبێتەوە بەڵام کردەوە جوانەکانیشی ئەبینێ، ولا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوی. داوامە لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەیی خۆی بەسەرمانا ببارێنێ، یاڕەبی خوایە گیان ئارامی بەسەر دڵ و دەروونمانا ببارێنە، داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە، ئارامی خۆت بەسەرمانا ببارێنە، شیفای خۆت بەسەرمانا ببارێنە، دڵمان ساغ کەرەوە بۆ خۆت یا رب العالمین، لە بەڵا و فیتنەکان بمانپارێزە یا اکرم الاکرمین، دەرگاکانی خێر بەسەر ئەم ئوممەتەی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بکەرەوە یا اکرم الاکرمین. یا ربی خوایە ڕەحم بە موسڵمانانی غەززە بکە، دەرگای خێریان لێ بکەرەوە. ڕەحمەت بەسەریانا ببارێنە بەهێزیان کە یاڕەبی خوایە سەری یەهود و نەسارا شۆڕکە سەری مەجوس شۆڕکە یاڕەبی خوایە پلانە گڵاوەکانیان یاڕەبی بە گەردنی خۆیان بئاڵێنە فیتنە و فەسادیان لەم میللەت و ئوممەتە دوور خەرەوە یا رب العالمین یاڕەبی خوایە ئەومان گرفتێکی بۆ چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە ئەومان تووشی شڵەژانی دەروونی هاتووە خوایە دەروونمان ئارام کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوان و بە سیفەتی بەرز و بە ئیسمی عەزەمت لە گوناحی خۆمان و دایک و باوک و هاوسەر و خێزان و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە یا رب العالمین خوایە لە گوناهی هەموو موسڵمانانی سەر زەوی ببورە آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کا.